سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، من قوتابی ڕانیە نزار لە پۆلی نۆیەمی بنەڕەتی لە قوتابخانەی ئیشقی سۆرانی نێودەوڵەتی. من لە یەکەم قۆناغی خوێندنمەوە لەم قوتابخانەیە خوێندوومە و ئەمساڵ دەبێتە نۆیەم ساڵی خوێندنم. و ئەم قوتابخانەیە سوودێکی زۆری هەبوو لە ڕووی پەروەردەی و زانستییەوە. لە ڕووی پەروەردەیەوە فێری زۆر ڕەوشت و بەهای جوان بووین وەکو ڕێزگرتن و گیانی هاوکاری و هاوڕێتی و خۆشەویستی نیشتیمان و ئەمەش بەهۆی ئەوەی کە مامۆستاکانمان هەمیشە لە هەوڵدان بۆ پەروەردەکردنی ئێمە. و هەفتانە وانەیەکی تایبەتمان هەیە بۆ مەبەستی پەروەردەیی کە تیایدا باس لە چەندین بابەتی جیاواز دەکرێت و ئەمەش سوودێکی زۆری هەیە و لە ڕووی ئەکادیمییەوە فێری زمانی جیاواز بووین و بە لایەنی کەمەوە بە تەواوەتی فێری یەک دوو زمانی بیانی بووین و جگە لە زمانی دایک کە پەرەیەکی زۆری پێدراوە و چەندین چاڵاکی ئەنجام دەدرێن و ساڵانە ئۆڵۆمپیادی گەورە بە زمانی کوردی دەکرێت و قوتابییەکان گۆرانی و شیعر و وتار پێشکەش دەکەن و ئەمەش بۆتە هۆی بە دیارخستنی بەهرە و تواناکانی قوتابیانمان و سوپاسێکی تایبەتشم بۆ مامۆستاکانم هەیە کە هەمیشە هاوکار و دڵسۆزی ئێمەن و بە هیوای ئەوەی لە دواڕۆژدا ببینە مایەی شانازیی میللەتەکەمان.